بەخێربێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەدا پوختەی یەکێک لە فیلمە چینی ئەفسانەیەکانمان بۆ ئامادەکردوون بە ناوی مارە سپییەکە. ڕووداوەکانی فیلمەکە سەرجەمیان خەیاڵین و لە ئەفسانەیەکی بەناوبانگی چینییەوە وەرگیراون. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. فیلمەکە بە دیمەنی کچێک دەست پێ دەکات کە لەپڕ پێی هەڵدەکەوێت، خۆشبەختانە پیاوێکی لێ و یارمەتی دەدات، بەڵام دەردەکەوێت کە کچەکە لە ڕاستیدا ئەهریمەنێکی هەزارپێیە. لەو کاتەشدا سوپایەکی ڕاوچی ئەهریمەنەکانی لێیە، دەست دەکەن بە شەڕ و بۆیان دەردەکەوێت کە ئەهریمەنەکە زۆر بەهێزە و بە ئاسانی دەتوانێت بیانبەزێنێت. خۆشبەختانە شمشێربازێک بە ناوی مینگ های دێت بۆ ڕزگارکردنیان، ئەوەندەی پێ ناچێت مینگ های دەتوانێت ئەهریمەنەکە ببەزێنێت و بیکوژێت، بەڵام بۆیان دەردەکەوێت تەنیا شێوەیەکی گۆڕاو بووە تاکو ئەهریمەنی مارە سپیەکە بتوانێت دەرباز ببێت. بە درێژایی کاتەکە ڕاوچیەکان ڕووبەڕووی تۆپێکی ڕۆحی هەزار ساڵەی مارە سپیەکە بووبوونەوە. لە هەمانکاتدا لە شوێنێکی دیکە، خاوەن شکۆ زۆر توڕەیە لەبەر ئەوەی دەستی بە تۆپی ڕۆحەکە نەگەیشتووە. مارە سپییەکەش لە دوای دەربازبوونی زۆر ماندووە و پێویستە بگەڕێتەوە سەر شێوە ڕاستەقینەکەی. پاشان کەسێکی گەنج دەبینێت بە ناوی یسوشان کە خەریکی لێکردنەوەی گژوگیایە بۆ دروستکردنی دەرمان. لەوێ مارە سپییەکە دەدۆزێتەوە کە تەواو بێتوانا بووە. یسوشان یارمەتی دەدات و لەپڕ ئەهریمەنی مارەکە دەبینێت، بەوەش دەتۆقێت و دەبورێتەوە. لەو کاتەشدا کینگی ئەهریمەنی مار دەیەوێت بیکوژێت، بەڵام بەی دەیوەستێنێت. و داوا لە خوشکەکەی دەکات کە نەیکوژێت چونکە پێشتر یارمەتی داوە، پاشان کە هۆشی دێتەوە ئیسوشان سوپاسی بەی دەکات کە یارمەتی دا بەبێ ئەوەی بزانێت کە ئەویش ئەهریمەنی مارە، بەی داوای لێدەکات بە خێرایی شوێنەکە بەجێبهێڵێت، دوای ئەوە بۆمان دەردەکەوێت کە لە دوای چاوپێکەوتنەکەوە ئیسوشان کەوتۆتە خۆشەویستیەوە، هەروەها ئیسوشان لەگەڵ داپیرەی دەژی کە ماوەیەکی زۆرە چاوەکانی نابینان. لەلایەکی ترەوە کینگ دەزانێت کەوا کۆمەڵەی ڕاوچی ئەهریمەنەکان داوایان لە حکومەت کردووە تاکو ڕێگەیان بدات ئەهریمەنەکان لەناو ببەن، هەر بۆیە داوا لە خوشکەکەی دەکات زیاتر ئاگادار بێت، چونکە زوو یان درەنگ ڕاوچیەکان شوێنەکەیان دەدۆزنەوە، هەر بۆیە بەی دەچێتە شارەکە تاکو زانیاری کۆبکاتەوە لە پێناو پاراستنی تۆپەکە. لە دیمەنی دواتردا دەبینین چەند کەسێک کوژراون و هەمووشیان دڵیان بڕدراوە، ئەفسەرەکانیش پێیان وایە ئەوە کاری ئەهریمەنی مارەکانە، هەر بۆیە ئاگاداریەک بڵاودەکرێتەوە کەوا هەر کەسێک بتوانێت ئەهریمەنی مارێک بگرێت بەخشش وەردەگرێت، لەو کاتەشدا بەی لەوێیە و بە چاوی خۆی شتەکان دەبینێت. لەو کاتەدا ئیسوشان هەست دەکات بەی لەوێیە، بە خێرایی دەچێت و دەیدۆزێتەوە. دەبینێت ئەو چەترەی بۆ هێناوەتەوە کە جێی هێشتبوو. لەپڕ باران بارین دەست پێ دەکات و ئیسوشان دەڵێت ئەو چەترە هەر خۆی ناکرێتەوە، بەڵام لەناکاو چەترەکە لە خۆیەوە دەکرێتەوە. تەنانەت شێنجیش سەری دەسوڕمێت بە بینینی ئەوە. لەو کاتەدا خەریکە باسی نهێنی چەترەکە بکات، بەڵام ئیسوشان دەیوەستێنێت. پاشان بەی دەبەنە شوێنێک، گەو داوا لە ئیسوشان دەکات چارەسەری باوکی بکات کە زۆر نەخۆشە. ئیسوشان هەموو هەوڵی خۆی دەدات بۆ چارەسەرکردنی، بەڵام بۆ ساتێک گومان لە مێشکیدا دروست دەبێت. لەو کاتەدا بەی ئەو شوێنەی پیشان دەدات کە پێویستە دەرزییەکەی لێ بدات، بەو شێوەیەش کەسەکە چاک دەبێتەوە. گەویش وەک سوپاسگوزارییەک بانگهێشتیان دەکات بۆ خوانی ئێوارە. لە ڕێگەدا ئیسوشان لە بەی دەپرسێت چۆنە کەوا هاتووەتە شار؟ ئەویش دەڵێت بەدوای دەرماندا دەگەڕێت. شەوەکەی هەردووکیان دەچنە ماڵەکەی گەو بۆ خواردنی ئێوارە، بەڵام دەبینین مینگ هایش لەوێیە، بەوەش بەی کەمێک نیگەران دەبێت. پاشان گەو شەڕابیان پێدەدات کە قەدەغەیە بۆ ئەهریمەنەکان، بەڵام بەی بە ناچاری دەبێت بیخواتەوە تا گومانی لێنەکرێت. بەڵام مینگ های هێشتا گومانی هەیە و بەردەوام داوا لە بەی دەکات شەڕاب بخواتەوە بۆ هیوای لە کۆتاییدا بچێتە سەر شێوە ڕاستەقینەکەی. لەو کاتەی خەریکە پێی بزانن کینگ دێت بۆ ڕزگارکردنی، بەیش دەرفەتەکە دەقۆزێتەوە و لە شوێنەکە دوور دەکەوێتەوە. مینگ های و ئیسوشانیش بە شوێنیدا دەڕۆن. بەڕێکەوت بەی ئەو کەسانە دەدۆزێتەوە کە کوشتنەکان ئەنجام دەدەن. دەردەکەوێت کەوا ئەو کەسانەی خەڵکی دەکوژن لە گوندەکە ڕاوچی هەریمەنەکانن. لەو کاتەدا مینگ های و ئیسوشانیش لەوێن. بەو شێوەیە ئەوانیش ڕاستیەکە دەزانن. بەڵام ڕاوچی ئەهریمەنەکان دەتوانن خۆیان دەرباز بکەن و لەوێ بڕۆن. سەرەڕای زانینی ڕاستیەکە، مینگ های هێشتا دەیەوێت بەی بکوژێت، بەڵام ئیسوشان ڕێگری لێ دەکات و پێی دەڵێت بەی دوژمنی ڕاستەقینەمان نییە، بەڵکو پێویستە ڕاوچی ئەهریمەنەکان سزا بدرێت. هەروەها ئەگەر بەی ئەهریمەنیش بێت، ئەوا ئەهریمەنێکی باشە. بەڵام مینگ های گوێ لە قسەکانی ناگرێت و سوورە لەسەر کوشتنی بەی. تەنانەت داواش لە ئیسوشان دەکات لەگەڵی بێت، بەڵام ئیسوشان ڕەتی دەکاتەوە و لەوێ دەڕوات. ڕۆژی دواتر، ئیسوشان سەری دەسوڕمێت بە بینینی بەی لە ماڵەکەی، بۆی دەردەکەوێت چارەسەری داپیرەشی کردووە و ئێستا داپیرەی دەتوانێت ببینێت. پاشان داپیرەی باسی ئەو خەونە دەکات کە بەردەوام دەیگوتەوە، ئەویش ئەوەیە تەنها لە کاتێکدا چەترەکە دەکرێتەوە کە کەسێکی خۆشەویستی ڕاستەقینەی بدۆزێتەوە. پاشان دەپرسێت ئاخۆ بەی خۆشەویستی ڕاستەقینەی ئیسوشانە؟ بەڵام ئیسوشان وەڵام ناداتەوە و بابەتەکە دەگۆڕێت. پاشان بەی لەگەڵ خۆی دەباتە دەرەوە بۆ پیاسەیەک، وردە وردە خۆشەویستی نێوانیان زیاد دەکات و لە کۆتاییدا بەی لە ئیسوشان دەپرسێت ئاخۆ ڕاستە کە دەڵێت کاتێک دوو کەس پێکەوە دەخۆنەوە دەبنە خۆشەویستی یەکتر یاخود لە ڕۆژی هاوسەرگیریەکەیان دەخۆنەوە، بەڵام دەپرسێت ئایا ئەوان خۆشەویستی یەکترن؟ ئیسوشانیش بە دوو دڵیەوە ڕەتی دەکاتەوە. بەڵام ئەو ساتە ئارامەیان زۆر ناخایەنێت و ڕاوچی ئەهریمەنەکان دێن بۆ گرتنی بەی، ئینجا دەکەونە شەڕ و ئەگەر بەی ناچار نەبوایە ئیسوشان بپارێزێت. ئەوا زۆر بە ئاسانی دەیبەزاندن، بە هەر حاڵ دەتوانن دەربازیان بێت، بەڵام بە زەحمەت و لە کۆتاییدا شەڕەکەشدا بەی بە سەختی بریندار بووە. ئیسوشان بە بینینی ئەوە زۆر دەترسێت، بە تایبەتی کە ناتوانێت هەست بە لێدانی دڵی بکات، بەوە زۆر خەمبار دەبێت و خۆزگەی ئەوە دەخوازێت بیتوانیبا تەواوی ژیانی لەگەڵ بەی بەسەر ببات، گرنگ نییە ئاخۆ هەریمەنە یاخود نا. بە هەر شێوەیەک بێت هەر خۆشی دەوێت. لەناکاو بەی بە ئاگا دێتەوە و ئیسوشا بۆی دەردەکەوێت کەوا ئەهریمەنەکان لێدانی دڵیان نییە، پاشان لەپڕ گوێیان لە دەنگی ڕاوچی ئەهریمەنەکان دەبێت، بە خێرایی لە شوێنەکە دوور دەکەونەوە و دەگەنە کەناری دەریاچەکە، لەوێ چاویان بە کەسێک دەکەوێت، ئیسوشان داوای لێدەکات بیانگەینێتە شوێنێک، بەڵام پیاوەکە ڕەتی دەکاتەوە، پاشان ئیسوشان پێی دەڵێت کە هاوسەرەکەی زۆر بریندارە و پێویستی بە یارمەتییە. پیاوەکە بۆچوونی دەگۆڕێت و یارمەتیان دەدات. هەروەها کاتێک بەی گوێ لە قسەکەی ئیسوشان دەبێت لێی دەپرسێت ئاخۆ ئێستا ئەوان ژن و مێردن؟ ئیسوشانیش لە وەڵامدا دەیەوێت ماچی بکات، بەڵام لەناکاو کینگ دەردەکەوێت و هەرکە ئیسوشان دەبینێت هێرش دەکاتە سەری. خۆشبەختانە بەی دەیوەستێنێت و لەو کاتەدا مینگهای دەردەکەوێت داوا لە ئیسوشان دەکات بە خێرایی لە ئەهریمەنەکان دوورکەوێتەوە چونکە دەیانکوژێت. بەڵام ئیسوشان دووبارە پێی دەڵێتەوە کەوا بەی دوژمنیان نییە و ڕاچی ئەهریمەنەکان دوژمنن. مینگ های وەک ئەوەی گوێی لە قسەکانی نەبووبێت، دەست دەکات بە شەڕ لەگەڵ ئەهریمەنەکان و بە ئاسانی دەتوانێت بیانبەزێنێت. ئیسوشان لێی دەپاڕێتەوە کەوا وازیان لێ بهێنێت، لە بەرامبەردا ئامادەیە ببێتە بەردەستی. پاشان دەگەڕێنەوە و مینگ های دەیەوێت لێکۆڵینەوە لە ڕاوچی ئەهریمەنەکان بکات. لەو کاتەشدا گەو هەست دەکات هاتنەکەی ئیسوشان نائاساییە. لە لایەکی ترەوە خاوەنشکۆ زۆر توڕەیە و داوا لە پیاوەکانی دەکات بە خێرایی بەی دەستگیر بکەن. ڕۆژی دواتر ڕاوچی ئەهریمەنەکان دەچنە لای ئیسوشان و هاوڕێکانی. پاشان دەست دەکەن بە شەڕ لەگەڵ یەکتر، بەڵام ئەوان توانای ڕاوچیەکانیان نییە، هەربۆیە ئیسوشان داوا لە گەو دەکات شوێنەکە بەجێ بهێڵێت و خۆی ڕزگار بکات، هەروەها پاش جیابوونەوەیان ئیسوشان ناونیشانی بەی بە گەو دەدات و داوای لێدەکات چەترەکەی پێ بدات، دوای ئەوە ڕاوچیەکان لە ئیسوشان دەدەن و بێهۆشی دەکەن، خۆشبەختانە شێنجی و هاوڕێکانی دێن و ڕزگاری دەکەن. دوای ئەوەی هۆشی دێتەوە، شێنجی بە ئیسوشان دەڵێت کەوا گەو لەگەڵ ڕاوچی ئەهریمەنەکان دەستی تێکەڵە. ئیسوشانیش کە ئەوە دەبیستێت بە خێرایی بەرەو شوێنەکەی بەی دەچێت. لەوێ بەی و کینگ گەمارۆ دراون، ژمارەی ڕاوچیەکانیش ئێجگار زۆرە. لەو کاتەدا گەو ئەو چەترە پیشانی بەی دەدات کە ئیسوشان پێی دا. لەو کاتەشی کە بەی ئاگای لە خۆی نییە، گەو چەقۆیەکی لێ دەدات و تەواو بێ توانای دەکات. پاشان ئیسوشان دەگات و هەموو هەوڵی خۆی دەدات تاکوو بەی لەوێ دوور بخاتەوە، بەڵام ژمارەی ڕاوچیەکان زۆر زۆرە. هەر بۆیە بەی تۆپی ڕۆحەکەی خۆی دەداتە ئیسوشان و دووری دەخاتەوە. لە کۆتاییدا بەی و کینگ دەستگیر دەکرێن لەلایەن ڕاوچی ئەهریمەنەکانەوە. خاوەن شکۆ توڕەیە لەوەی کەوا ئێستا تۆپەکە لای کەسێکی دیکەیە، هەر بۆیە دەیهەوێت بیانکوژێت. بەڵام لە پڕ کینگ داوا دەکات کەوا یارمەتیان بدات لە دۆزینەوەی ئیسوشان، بەڵام پێویستە ئازادی بکات. خاوەن شکۆ لە سەرەتادا باوەڕی پێ ناکات، بەڵام دوای ئەوەی دڵی خۆی پێ دەدات بە داواکەی ڕازی دەبێت. پاشان کینگ دەچێتە ماڵەکەی ئیسوشان، پێی دەڵێت ئەو تۆپی ڕۆحە لای خۆی بهێڵێتەوە کە خوشکەکەی پێی دا و نەهێڵێت بکەوێتە دەستی کەسانێکی خراپەوە، پاشان دەیهەوێت بگەڕێتەوە بۆ ڕزگارکردنی خوشکەکەی، بەڵام ئیسوشان دەیەوێت بەشدار بێت لەگەڵی، کە ئەوەش ئەستەمە، چونکە ڕاوچی ئەهریمەنەکان دەیکوژن، بەڵام لەپڕ بیرۆکەیەک بە مێشکی ئیسوشاندا دێت و داوا لە کینگ دەکات دڵی دەربکات، چونکە ئەگەر کەسێک تۆپی ڕۆحی لابێت بۆ هەتا هەتایە دەتوانێت بژی. تەنانەت ئەگەر دڵیشی نەبێت. پاشان بەرەو شوێنەکەی بەی دەچن، بە شێوەیەکی چاوەڕوان نەکراو چاویان بە مینگ های دەکەوێت، بەڵام ئەمجارەیان دەیەوێت یارمەتی سوشان و هەریمەنەکان بدات، پاشان پێکەوە دەکەونە شەڕ و لەو کاتەشدا سوشان بە خێرای دەچێت بۆ یارمەتیدانی بەی و ئەو تۆپی ڕۆحەی پێدەدات کە لەلای بوو، لە ئەنجامدا دوای گواستنەوەی تۆپەکە سوشان بێهۆش دەبێت. بە بینینی ئەوە بەی زۆر توڕە دەبێت و تەواوی هێزی خۆی لە بەرامبەر خاوەن شکۆ بەکاردەهێنێت، لەو کاتەشدا مینگ های هەوڵ دەدات ئیسوشان ڕزگار بکات سەرەڕای بەکارهێنانی هەموو هێزەکەشی، بەڵام بەی ناتوانێت خاوەن شکۆ ببەزێنێت و لە کۆتاییدا دەتوانێت تۆپەکەی لێ بسەنێت، لەناکاو ئیسوشان دەچێتە پشتیەوە و چەقۆیەکی لێدەدات. بەو شێوەیەش خاوەن شکۆ بوونی نامێنێت لەسەر زەوی، بەڵام لە ئەنجامدا ئیسوشان دەمرێت و لەو کاتەشدا لۆرد یو لە شێوەی مرۆڤێکدا دەردەکەوێت و دەڵێت تەواوی ئەو ڕووداوانەی ئەزموونیان کرد بەشێکی دانەبڕاوی ڕابردوویانە. دەردەکەوێت کەوا ئەو چەترەی بە ئیسوشان بوو لە ڕاستیدا لە ئێسکی بەی دروست کراوە، تەنانەت ئەگەر ئیسوشان دووبارە دروست ببێتەوە بەی ناتوانێت بیناسێتەوە، بەڵام لە دوای بیستنی ئەوەش بەی هێشتا هەر چاوەڕوانە و گرنگ نییە بەلایەوە ئیسوشان لەسەر چ شێوەیەک دروست دەبێتەوە، مرۆڤ بێت یان ئەهریمەن یاخود ئاژەڵ. پاشان لۆرد یو دواین دەرفەتی ماڵئاواییان پێ دەدات، ئیسوشان داوا لە بەی دەکات چاوەڕوانی نەکات، بەڵام بەی هەر چاوەڕوانە و گرنگ نییە بەلایەوە چەند لە چاوەڕوانیدا دەمێنێتەوە. بەم شێوەیە پوختەی فیلمەکەمان پێشکەش کردن، ڵایک و subscribe تان بیر نەچێت بۆ بەردەوام بوونمان، سوپاس بۆ بینەر بوونتان.